بەداخەوە کە هەموو ساڵێک ئێمە ئاواتەخوازین کە ئامارەکانی کوشتن یاخود ئامارەکانی توندوتیژی ڕوو لە کەم بوون بێ، بەڵام بەداخەوە سێرەکەیت مانگانە ڕۆژانە ئامارەکان ڕوو لە زیاد بوونە کە ئەمەش کۆمەڵێ هۆکاری هەیە، ئەکید هۆکاری چەک هەڵگرتن کە بە شێوەیەکی ئاسان و دەست گەیشتن بە چەک زۆر زۆر ئاسانە لە لە ناو ماڵەکانە کە ئەمە هۆکارێکی گرنگە بۆ ئەوەی کە زۆربەی زۆری کوشتنەکان بەهۆی چەکەوەیە کە ئەمە هۆکارێکە تاکو ئێستا نەتوانراوە دیاردەی چەک هەڵگرتن بنەبڕ کرێ لە هەرێمی کوردستانا و تەنانەت ئەو کەسانەشی کە خۆیان مۆڵەتی یاساییان هەیە و بە فەرمانێک یاخود بە کارەکەیان وایە کە پێویستیان بە چەکە لە کاتی پشوو لە کاتی گەڕانەوەیان بۆ ماڵەوە سێرەکی زۆر بە ئاسانی چەکەکانیان هەڵئەگرن کە ئەمە یەکێکە لە هۆکارەکان و هۆکاری ئابووری و کێشەی کۆمەڵایەتی و متمانە نەبوونی خەڵک بە دادگا و بە یاسا کە وای کردوە زۆر جار خۆیان پەنا ئەبەن بۆی کە کێشە کۆمەڵایەتیەکانیان لە ڕێگەی سوڵحی عەشایری و لە لایەنی ترەوە چارەسەر کەن کە ئەمە وا ئەکا زۆر جار کێشەکان بۆ ماوەیەکی کاتی چارەسەر ئەبێ بەڵام بنەبڕ ناکرێ بۆیە سەرەکی ئەگەر تەڵاقەکەش لە دەرەوەی دادگا بێ ئەگەر ڕێکەوتنەکەش لە ڕێی دەرەوەی دادگا بێت دواجار جارێکی تر ڕێگا بەوە ئەیا کە جارێکی تر لەم کێشەیە سەر هەڵباتەوە و و کێشەی گەورەتری لێ بکەوێتەوە و زۆر جاریش ئەوەیە کە یاساکان بە باشی جێبەجێ ناکرێت لە هەرێمی کوردستانا، داواکاری گشتی زۆر ڕۆڵێکی ئەکتیڤی نییە و خەڵک شارەزایی یاسایی نییە لەسەر ئەوەی کە لە کاتی هەبوونی کێشەیان چۆن بتوانن لە ڕێگەی یاساوە کێشەکان چارەسەر کەن نەک ئەوەی بکەونە ژێر کاریگەری ترساندن، هەڕەشەکردن و لە سوڵح و تەنازولاتەوە. ئێمە بەردەوام ئیشمان کردووە لەسەر ئەوەی کە کوشتنی ژنان نیشانەیەکی پرسیارە کە لە زۆر جار لە وڵاتانی دەرەوە و لە لە ئاستی نێودەوڵەتییا ئەم پرسیارە ئاڕاستەی هەرێمی کوردستان ئەکرێ کە بۆچی تاکوو ئێستا ژنان لە هەرێمی کوردستانا بە پاساوی جیاواز و بە پاساوی شەرەف ئەکوژرێ و ئیشی زۆر کراوە لە ڕووی موئەسەساتی و لە ڕووی گۆڕینی یاساکانەوە چونکە پێشتر کوشتنی ژنان بە ناوی شەرەفەوە پاساوێکی سووککردنی سزاکە بوو بۆ کەسەی کە ئەو تاوانە ئەنجام ئەدا بەڵام ئێستا لە هەرێمی کوردستان ئەم سزایە گۆڕانکاری بەسەر هاتووە هەر کەسێ ژن بکوژێ بە هەر پاساوێک بێت وەکو کوشتنێکی بە ئەنقەست وەکو کوشتنێکی عەمدی حسابی بۆ کرێ و سزاکەی قورس ئەبێ نەک ئەوەی کە سزاکەی سوک بکرێ بەڵام ئەگەڕێتەوە بۆ ئەوەی کە تاکو ئێستا ئەم هۆشیاریە یاساییە لە ناو کۆمەڵگایا نییە تاکو ئێستا پێیان وایە ئەگەر ژنان بکوژرێن بە ناوی شەرەفەوە ئەمە سەربەرزیە بۆ ئەوان یان پێیان وایە ئەمە کەسی لەسەر سزا نادرێ یاخود کەس ناگیرێ وە زۆر جاریش ئەم بیروبۆچونانە ڕاستە لەبەرئەوەی کاتێک کە ژنێک ئەکوژرێ لە ناو خێزانێکا سکاڵاکارمان نیە واتە کەسانی تری ناو خێزانەکە ناچن سکاڵا تۆمار بکەن چونکە پێیان وایە کە مادام خوشکەکەیان کوژراوە بۆچی باوکیان یا براکەیان یاخود کەسوکاریان جارێکی تر بگیرێن و ئەوانیش بچنە زیندانیەوە. ئێمە وەکو پارێزەران لەو کاتەیا ئەتوانین کە بچینە ناو دۆسیەکانەوە ئەگەر کەسانی دەوروبەری کوژراوەکە بێتە لای ئێمەوە ببێ بە سکاڵاکار بە مافی کەسی. ئێمە لەو کاتەیا مافی ئەوەمان هەیە بچینە ناو وردەکاری دۆسیەکانەوە و ئەو بەڵگانەی پێویستە بیخەینە ناو دۆسیەکەوە و شایەت ئامادە بکەین و دۆسیەکە بەهێز بکەین بۆی بە باشی بڕواتە پێشەوە. بەڵام لە حاڵەتێکا ئەگەر کەس سکاڵاکار نەبێ ئێمە تەنها وەکو چاودێرێکی ورد ئەبین لەسەر دۆسیەکە و ئەتوانین لە ڕێی داواکاری گشتییەوە دۆسیەکە بجوڵێنین و ئەو پرسیارانەی کە هەمان ئەو کێشانەی کە هەیە لە ناو دۆسیەکەیا لە ڕێی داواکاری گشتییەوە ئێمە بیگەیەنین. بۆیە زۆر گرنگە کاتێک کە کەسێک کچێکی ئەکوژرێ یاخود ژنێکی ئەکوژرێ هاوکاری دادگا بێ و داوا بکە لە ڕێگەی پارێزەرەوە کە زۆر جار پارێزەری خۆبەخشیش هەیە ئەتوانێ هاوکاری دۆسیەکان بێ نەک ئەوەی کە کاتێک کە تاوانێکی کوشتن ڕوو ئەیا پێی وابێ تەنها لە ڕێی ڕاگەیاندنەوە مادەم قسەی لەسەر کراوە مادەم ڕای گشتی پاڵپشتی ئەوانەکا مادەم حکومەت و دەسەڵات یەتە سەر ئەم دۆسیە ئیتر پێی وابێ پێویستی بەمە نیە سکاڵا تۆمار کات پێویستی بەوە نیە بچێتە ناو دادگا دۆسیەکە وردەکاری دۆسیەکە بخاتە بەردەم دادوەرەکان زۆر جار سەیرەکەی بەڵگەی وا هەبووە و کورتە ڤیدیۆ هەبووە، ڕەسم هەبووە، وێنە هەبووە، سەوت هەبووە، نەدراوە بە دادگا، بەڵکو سەرەکی بۆ ڕاگەیاندنەکان بڵاویان کردۆتەوە یان لەناو خۆیانا بڵاویان کردۆتەوە، بەڵام ئەم ڤیدیۆیانە، ئەو بەڵگە پێویستیانە نەگەشتۆتە بەردەم دادگا. بۆیە زۆر گرنگە لە سەرەتای ڕوودانی دۆسیەکانەوە وردەکاریی لێکۆڵینەوەکان بە باشی بگاتە بەردەم دادگا، بۆی دادگاش بتوانێت بۆ بڕیاردان لەسەر ئەو دۆسیەیە بەڵگەی پێویستی هەبێت.